وتیان حەجاج هەموو شەوێ هات بۆ ناوە خەڵکە. ئەو پیاوە بانگی دا، وتی نەخێر و هیچ شێوەی بانگدان لەیرە نییە. خاڵۆکەم ناوی نووسیان لەگەڵ ناونووسانەنا شلابی. ناوەکەی تەواو نەکردگەیە فاتح حەسەن وە سوڵتانەکە گیانی داوەتە ئەمری خوای. کێبڵێ ڕەش وە دەستەوە بی سەر لەبەر چاومە کێبڵەکەی وەشان دای لە پشت. وەڵاهی ئیسەی شەیەشی لە دڵمای، وەڵاهی ئیسەی شەیەشی لە دڵمای، ئیسەی نییە. لە 88 و گیریای نات بۆ لە مەتکەب شەباوە بکەوە بۆ تکر لە تکرێتەوە بۆ نوگرە سەلمان. من 6 مانگ لە نوگرە سەلمان بیم، ئەم 6 مانگە لە نوگرە سەلمان بیم، دوو مناڵم لابی. ئێواران یە کوڕی ئامۆزامیان هاورد بۆ لام، ئەو کوڕە لام بی. هەڵسیام ئیتر ڕەزالەتمان زۆر دی، بڵێ ڕەزالەت و نان و هیچ خواردن نەوی و هیچ نەوی. هەڵسیان وتیان حەجاج هەموو شەوی هات بۆ ناوە خەڵکە. هەڵسیان مامەیەکم بی حاجی حەمۆمین بانگێدا. هەرسیاوارانی ڕەمەزانی دەستی ناوە لای سەریەوە بانگیدا. وەڵا ئانێکمان زانی هاتە بان، وتی ئەوە کێ بی وا دەنگی هات و ئەو هەراچی بی لە لەمبانە؟ وتیان ئەو پیاوە بانگیدا، وتی نەخەیر و هیچ شێوەی بانگدان لەیرە نییە، داڕمێنە شوێن خۆتانە، ئەنجینا خراوتان پێەکەم، بڕۆن داڕمێن. وتی باش تەواو، ئیتر بانگ نادێ. ئەم جارە هەڵسیان ناو خەڵکیانە نووسا. من خاڵۆیەکم لام بی نەخۆشی، ڕوویمە دیار خاڵۆکەم، هات ناو خاڵۆمی نووسا. خاڵۆکەم ناوی نووسا لەگەڵ ناونووسانەنا شلابی. ناوەکەی تەواو نەکردگەیە فاتح حەسەن وە سوڵتانەکە گیانی داوەتە ئەمری خوای کرد. خاڵۆم بی. وەڵا ئیتر ئەوم نەورانا جێش هاتبووە بۆ لای مناڵەکانم. من خۆم لەگەڵ دوو ژنە خۆمانمان قایم کرد، وتمان بەخوا با هینمان نەکەن بڕۆین و خۆمان دیارەم خەڵکە وانێکە لە ناو شەتەوە، خەڵکو دیکە ناو شەدۆخ و ئەیان دەنە ئاوە، با ئێمە خۆمان قایم کەین. هەڵسیاین ڕۆیمانە ژێر زەمینێک و لەگەڵ دوو ژنە هەتاکو ئەوان ناویان تەواو کرد و ناویان نووسا و ئیتر ئەو خەڵکانە چۆزانەوە. بەڵام هاتە سەرمان شەو بی. بەیانی من هەڵسیام، تەواو تر خەڵک ناوچە و خەڵکەوە نووسا کشی چووە خوارەوە، بردیانانە خوارەوە نەخۆشەکە. من هەڵسیام وتم با بڕۆم خوا تەنکەرەکە هاتە، بچم بۆ لای تەنکەرەکە دوو هین مەتارە ئاو بێرم بۆ مناڵەکانم. گەیمە لای تەنکەرەکە، یەمان ئاوەکەم پڕ نەکردی، قەڵەباڵغێ زۆر بوو، گشتی خەڵک پاڵێ ناوەیەکەوە. هەڵسیام کوڕەکەی ئامۆزامان هات، میمی بەخوا حەجاج هاتە هیرۆی گردە کچەکەم نەخۆشەکەی گردە، وتێتی کۆ خاوەنی. وەڵامی شازەوە سەری حاتمە ڕێوە، وتم کاتی هاتم سێرەکەم لەبان دەرەجەکە ئەهۆیۆسیاوە لەگەڵ دوو زین لە ناو سجنەکەیە، سێ خەڵک لای سجنەکەی خۆمان. وتی ئەوە دایکی مناڵەکەیە. وەڵام من شەڵسیام ڕۆیمە بان لە دەرەجەکە، کەوتمە بان دوو دەرەجە ماوی بڕم، کێبڵێ ڕەش وە دەستەوە بی سەر لەبەر چاومە کێبڵەکەی وەشان دای لە پشت بوو. وتی یاڵە کابراوتی گوناحە خەتی بۆ خاتر خوا، خوا قبوڵ ناکا مەدەلێ. وەڵا هاتم کەوت مناڵەکانم گردووە کرد، دای لە سەتڵەکەمی شکان، سەتڵێکم لاوە بی سەتڵەکەمی شکان، خەرازەکانم گردووە کرد. وتی یاڵە بڕۆ خوارەوە. هاتینە خوارەوە بۆ گەراجەکە. من 15 ڕۆژ لە گەراجەکە دانیشتین، لەو گەراجە 15 ڕۆژ لە گەراجەکە بمان لەو ژێر زەمین ئەو خەڵکە ئەمرد و حەج. ئەو قەمچیەکەیان تا چەند ئازاری بووە بڵێن؟ وەڵی هاتم شۆ لەیلە چەندێکیش لەیلانە بیم هەر ئازاری بی. وەڵی ئیسەیشە یەشی لە دڵمای ئیسەیشە نییە، چونکە مەم زەعیفە، حاشا حازری سەگ پێی ناوەڕی. ئارە وەڵا. ئێستا چەند دڵخۆشی؟ وەڵڵاهی ئەمەنە دڵخۆشم، ئەمەنە دڵخۆشم کە وا ئەزانم ئیسە لە دایک بووم، وا ئەزانم ئەو ئەنفالێ لە هاتنە تۆ، چونکە مادام ئەو زەلامە ئەو عەجاجە گیریاوە، زۆر زۆر دڵخۆشم.